لە پەراوێزی کۆبوونەوەکەی ئەنجومن و ئیدارەی کەرکووکاتی داباس لەو ڕۆشانانە کرا لە بەرامبەر بڕین و نەناردنی بودجەیە کەرکووک بیگرێتە بەر. پەیام بۆ چوونە جیاوازەکانی نێو ئەنجومن و کۆبوونەوەی ئیدارە لەگەڵ ئەنجومن ئاشکرا دەکات. سەرۆکی لیستی پارتی دەڵێت چاودێریکردن و پلان لە کەرکووک نەبووە و توانای ئەو پرۆژانەشی نەبووە کە لە 3 ساڵی ڕابردوو ئەنجامی داوە و جێبەجێ نەکراوە. بۆیە بەم حاڵە گەیشتووە. سەرۆکی لیژنەی نەوتوغازیش لە ئەنجومەنی پارێزگای کەرکووک دەڵێت یەکەم هەنگاومان لە دوای ئەو کۆبوونەوەی قسەکردنە لەگەڵ بەغداد ئەگەر هاتوو حکوومەتی ناوەند بەردەوام بێت لە پێشێلکردنی مافە دەستوری و یاسایەکانی کەرکووک، ئەوە دەبێت هەڵوێستی جددی هەبێت چونکە شەقامی کەرکووک تەحەمولی ئەو دۆخە ناکات. تەختیت و متابعە لە کەرکووک سفرە بۆیە وەزعی کەرکووک گەیشتوە تا و حاڵەتە. ئێمە بەغاشمان ئاگدا کردوتەوە و دەوائری سڵتەی تەنفیزیشمان ئاگدار کردوتەوە کە لە 2012، 2013، 2014، 2015 ئێمە ئەمە شارعانە کەرکووک تەحەمولی ناکە. مەڵان جێبەجێ نەکراوە بۆ یە کەرکووک توشی ئەم حاڵەتە بووە. هەنگاوی یەکەمە بەرەو چارەسەرکردن بڕوین بەرەو گفت و گۆکردن لەگەڵ یەک گەشی ئەو وەزارەتانەیە بڕوین لەگەڵ پەرلەمانی عێراقا، لەگەڵ حکوومەتی ناوەندی عێراقا، لەگەڵ سەرۆکایەتی کۆمارە، لەگەڵ دام و دەستگاکانی تری حکوومەتی فیدراالە. بزانین ئەو قەیرانە نەبووە لە کەرکووکا دروست بوو و شێوەی چارەسەرکردنی چییە لە فترێکی دیاری کراوە. ئەگەر ئەو چارە چارەسەر نەکرێت ئەو ساکە بەتاکیت بێ هەڵوێست بەربگیرێ ساکە خەڵکی کەرکووک چاوەڕوانی هەڵوێستە بەتاکیت ئەگەر حکوومەتی ئیتیحادی بەردەوام بێ لە پێشێلکردنی مافە دەستوری و یاساییەکانی خەڵکی کەرکووکە هەڵوێستی جۆرەگیرێ. لە کۆبوونەوەکەی نێوان ئەنجومەن و ئیدارەی کەرکووک سەرباری ناکۆکی نێوان لایەنەکان سەرجەم پێکاتەکان هاوڕا بوون لە سەر هاڵوێستەکانیان و پێیان وایە دەبێت کەرکووک لەو قەیرانە دەربکرێت. ئەندامێکی بەرەی تورکمانی لە ئەنجومەنی پارێزگای کەرکووک دەڵێت هەموو کەرکووکیەکان زەرەر دەکەن لە نەهاتنی بودجە و پێکەوە پێویستە چارەسەر بکرێت. بەڵێ ئێمە کەم خەڵکی کەرکووکین عینە مشاکر هەمومان بەعامیعنی هەموو خەڵکی کەرکووک عینە مشکلەی هەیە. ئێمە کە حکوومەت کۆ مەجلس چیمان هەیە مشکلە یەکەم جاری تەمویل پارەمان نەهاتووە لە بەغا. ئێمە لەگەڵ حکوومەی مەحەلی کەرکووکین لەگەڵ مەجلسیش ئەمڕۆ ئیجتیماعمان کرد و موافقەماندا یەک وەفد تەشکیل بێ لە مەجلس و لەوە حکوومەت با بڕۆن ئەو مەوزوعەکان هەمووی بەحسی بکەین لە بەغا. لەگەڵ بابلێن ئەوگەل لەوێ نائبمانیشمان هەیە لە پەرلەمان ئەوانش دێن لەگەڵ ئێمە ئەڕۆین بۆ یعنی بابلێن ڕیاست مەجلس وزارا یان بۆ لای وزارات هەموو بەحسی ئەو مەوزوعەکەین بزانین چۆن ئەتوانین پارەکەت بێنی. ماوەی 3 ساڵە بەغداد بودجەی پەراپێدانی هەرێمەکان و پەترۆدۆلاری نەناردووە. ئەمەش لە کاتێکدایە کەرکووک لە شەڕیش داعشدایە سەرباری ئەوەش ئێستا نزیکەی 150,000 خێزانی ئاوارە لە خوار و ناوەڕاستی عێراقەوە ڕوویان لە کەرکووک کردووە. بۆیە شارەکە تووشی قەیرانی دارایی بووەتەوە و کەرکووکیش چاوەڕێی چوون و هاتنەوەی لیژنەکەی دەکات. ئەو کات بەوتەی خۆیان بڕیاری کۆتایی لەسەر ئەو ڕێوشوێنانە دەدەن کە بەنیازە لە داهاتوودا بیگرنە بەر. چیانوری کەناڵی ئاسمانی پەیام کەرکووک.